ئێوارەیە دڵ پڕ خەمە کۆساری مەریوان. هەرگیز وەکو ئەمڕۆ نەبووە شاری مەریوان. دایکێ لە پەنای کێوی سەری گۆلی زرێبار، غەمبار دەگریێت و دەکا شیوەن و هاوار. دانیشتووە ڕەشپۆش و دەپاڕێتەوە غەمناک. سەرپۆشی ڕەش و زوڵفی سپی ڕشتووە سەر خاک. ئەو دایکە پەشێوە بە دڵێ پڕ لە خەم و ئێش، بەم شێوە دەناڵێت و دەڵێ بە قەبری دەروێش، خەو بەسیەتی دەروێش، دەسە هەستە درەنگە، نازانی دڵی مەردومی ئەو شارە چ تەنگە. چۆن بێ خەبەری کە فەیلەقوس هاتووە دیسان، نوێژێ بکە دۆعایەکە دەروێش هەمیسان. ئەمڕۆ لە بەیان خوێنی کوڕی لاوی ڕژاندم، کوشتی دوو کوڕی ژیر و دڵی پیری شکاندم. هەر شوێنێ دەچی خوێنی گەشی لاوە ڕژاوە، هەر لاوە دەبینی کە لە سێدارە دراوە. ئەو شارە ببینە کە چ خوێنێکی لە چاوە، ڕەشپۆشە هەموو خەڵکی و فرمێسکی نەماوە. بۆ نوێژ درەنگە سەرت هەڵبێنەوە دەروێش. خێرا کە دەیەم شارە بڕوخێنەوە دەروێش. دەروێش بەشی ئەو گەلە گریانە دەمێکە. بەرگی ڕەش و جەرگی ڕەش و بریانە دەمێکە. هەر کەس کە نەمامێکی بە خوێنی دڵی ناوە، دارێکی لە بۆ ژینی کوڕی ناوەتە لاوە، بەم چەشنەیە ئاواتی بە دەم باوە دراوە، ئێستا کە هەر ئەو دارە بە سێدارە کراوە. ئێوارەیە دڵ پڕ خەمە کۆساری مریوان، هەرگیز وەکو ئەمڕۆ نەبووە شاری مریوان. ئەو ساتە کە شەو هاتە سەر و شار خەمۆشە، ڕێبوارێ دەڵێ بەو ژنە ڕەشپۆش و پەرۆشە، هەستە بڕۆ دایە کە لە ماڵی تۆ هەرایە، کوژراوە کوڕێکی ترت هەستە بڕۆ دایە. شەو هەر وەکو سەرپۆشی سەری ئەو ژنە تەنیا، ڕەنگێکی ڕەش و پڕ لە تەمی داوەتە دنیا. دەروێش وەڵامی نییە بۆ جەرگی بریندار، ئەو دایکە وەکو شێ ئەوا دێتەوە بۆ شار. هاوار چ خەم بارە هەوای شاری مریوان، ئەمشەو چ تەم و پڕ خەمە شەوگاری مریوان. کاتێ کە بەیان خۆری خەمین خۆی دەنوێنێ، تابووتێکی سوور دێت و دڵی شارە شکێنێ. یارانی لەگەڵ دایکی بە گوڵ تەرمی دەپۆشن. خەڵکی وەکو دەریایە بە شوێنیا دەخرۆشن. وێنەی گوڵە سوورەی کە لەسەر بەحرێ بمێنێ، چۆن پۆلی شەپۆلە لە پەسا ڕای دەشەکێنێ. سێڵاوی گەلی شار کە ئەو لاوە دەهێنێ، بای سەردی بەیان پەردەیە سوور ڕادەوەشێنێ. ئاسمان و مەلوودار و زرێبار و گەلی شار هاوار دەکەن بەرز و دەڵێن پێکەوە جار جار، چۆن بێ خەبەری کە فەیلەقووس هاتووە دیسان، نوێژێ بکە دۆعایەکە دەروێش هەمیسان.